دوای تالاوی برینی سنورەکان بۆ بەدەستهێنانی نان و کەر بەشێک لە کرێکارە بیانییەکانی باشووری کوردستان توانیویانە خۆیان بگونجێنن لەگەڵ کلتوری نەتەوەی کورد بۆیە بەشێکیان دەیانەوێت لە بۆنەکانیشدا نەگەڕێنەوە وەڵا حەزم لەوێ بووەوە هەی دایکە باوکە هەمووی بەنگلادەش بووەوە هیچ کەس لێ نییە لێوە من کۆمباتە نییە لێوە ئیشی گردووە لێە ئەکێر ڕۆم سەبوریز ئاو تایارە زۆر گران بووەوە نارم بەنگلادەش ئێستا دوای چوومە بەنگلادەش ئەزەش نەگە هەر لێە بووە من ڕۆژانی جەژن بۆ بیانییەکان ڕەنگە ماندووبوونێکی زیاتری تێدابێت بۆ ئەوانەی لە ماڵەکاندا کار دەکەن بەڵام بینینی کۆبوونەوە و بەسەرکردنەوەی خێزانەکان لەو ڕۆژانەدا چیرۆکێکە دەیانەوێت لە کاتی شادبوونەوەیان بە خانەوادەکانیان بیگێڕنەوە لای ئێمە زۆربەین حەزەکەم لێرە بە مەشنگە بەنگلادێشە هاتم بۆ پێستە و پایرە بۆ لێرە جانێکی خۆشە لێرە هیچ جەژنەکان هیچ خۆشە لە برەمە ئێمە لێرە ئێمەنەوە هەموو ساڵۆک و جەژنەکان ئێمە خۆم شش حوزه لیرم همون سال لیره جشن کنن کاما از جشن کن لیره تو خوشه کرێکارە بیانییەکان لە چەند وڵاتێکی جیاوازەوە ڕوویان لە شاری سلێمانی کردووە ئەوان هاوشێوەی باشووری کوردستان کە ساڵانی نەوەتەکان ڕوویان لە وڵاتانی ڕۆژئاوا دەکرد هەمان خەمی ئەوان دەچێژن و لە خەمی فێربوونی زمان و کەلتوری کوردیدا کرێکارە بیانییەکان ڕێگایەکی دووریان بڕی تاوەکو بێنە باشووری کوردستان بۆ ئەوەی بە گیرفانێکی پڕەوە بگەڕێنەوە بەڵام ئەوان بە شێوەیەک تێکەڵی کلتوری کوردەواری بوون وای کردووە لە بۆنە ئاینی و نیشتیمانیەکانیشدا بەشداری دەکەن تەرزە عەبدوڵڵا ڕوودا و سلێمانی